وەک دەزانین دوێنێ شەو ئارسناڵ توانی بە گۆڵێکی بێوەڵام لە ئەتلەتیکۆ مەدرید بباتەوە و ئەم شەویش سەعات دە لەگەڵ پاریس و بایرن یاری کۆتایی ئەنجام دەدەن و ئەمڕۆش لەگەڵ هەردوو هاوکارم ئاکۆ و هەڵوێست گفتوگۆ لەسەر یاریەکان دەکەین. ئینجا کاک ئاکۆ یەکەم پرسیار بۆ دەست پێکەین. سڵاوێکمان لێکە؟ ئێ باشە با بچمە لای کاک ئاکۆ. سڵاوێکمان لێکە. کاک ئاکۆ ئاستی ئارسناڵ و ئەتلەتیکۆ مەدرید شەوی ڕابردوو چۆن بوو؟ زۆر سوپاس. ئێمە شەوی ڕابردوو یاری نێوان ئارسناڵ و یانەی ئەتلەتیکۆ مەدرید بوو، بەڕاستی یارییەک بوو شایستەی قۆناخی پێش کۆتایی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا نەبوو. ئەو یارییە لە ئاست گەورەیی ئەو قۆناغەدا نەبوو و چاوەڕوانمان دەکرد یارییەکی زۆر بەهێزتر ئەنجام بدرایە، بەڵام ئەمە شێوازی موزعیجی ئەتلەتیکۆ مەدریدە، شێوازە تایبەتەکەی سیمیۆنییە کە هەمیشە بەو شێوازە قورس و دژوارە دەناسرێتەوە و یانەی ئەرسناڵش بە حوکمی ئەوەی کە لەنێو یاریگای خۆی بوو ئەرسناڵ دەترسا لەوەی کە لەنێو یاریگاکەی خۆی ئەنجام یاریەکەی لەدەست دەربچێت هەربۆیە بینیمان لە سەرەتاوە هەردوو یانە زۆر بە هەستیاری مامەڵەیان ئەکرد و بە شێوازێک یاریەکەمان بینی کە لە یاری قۆناخی پێش کۆتایی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا نەئەچوو، یاریەکی سارد و سڕ بوو، یاریەک بوو کە بەڕاستی تا تاکو گۆڵەکەش تۆمار کرا ئێمە هیچ دەرفەتێکی ڕاستەقینەمان نەبینی لە نێو یاریەکەدا، بۆیە بە بۆچوونی من ئەو یاریە لە ئاست تموحی گەورەیی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا بە تایبەت لە قۆناخی پێش کۆتایی نەبوو. کاک هەڵوێست سڵاوت لێ بێت هەمان پرسیار بۆ تۆش. وەکو ئاکۆ باسی کرد یاریەکە یعنی ئەو چێژەی نەبوو یعنی ئەگەر هێچێک ئەگەر هاندەرێک کەسێک سێری ئەو یاری بکردایە چێژێکی ڕاستەقینەی لەو یاری نێوانیان نەدەبینی هەرچەنە خۆ دوو دوو مەدرسەی جیاواز ناکۆ دوو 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 بیر و بۆچون و دوو ڕای جیاوازن ئەمە ئیسپانیایە ئەوەش ئینگلتەرایە و هەردوو ڕایەنەرەکە ڕایەنەری باشن بەڵام هەر کەسێک بەرامبەر بە سیمیۆنی یاری بکە یاریەکەی چێژی نابێت ئەوە بۆچوونی منە هەر هەر یاریەک بەرامبەر بە سیمیۆنی نەک چێژی نابێت باوەڕکە ئەو سیمیۆنیە لەگەڵ ئەتلەتیکۆ جامی جیهانیش ببا لەگەڵ ئەتلەتیکۆ خولی یانە پاڵەوانەکانیش ببا من ئەوەندە چێژ لە یاری ئەتلەتیکۆ مەدرید نابینم. ئەو ئەو یاریە بەرگریە تو ئەو یاریە داخراوەکەی گەڕا ئەگەڕیتە دواوە تەبعەن چێژی نابێت ئاکۆ لە 55 دقەیە تاوەکو جگە لە 45 دقیقەی یەکەم و دە دەقیقەی گێمی یەکەمیش یەڵا ئەتلەتیکۆ مەدرید تۆپێکی بۆ بۆکس هەبووە خۆ هێرشیان هەبووە بەڵام یەکەم تۆپیان بۆ بۆکس لە دەقیقەی 55 بوو تو 55 دقیقە یاری بکەی یاریەکی گرنگ بێت بەرامبەر بە تیپێکی بەهێز بێت زوو گۆڵ تۆمار بکەیت قۆناغێکی هەستیار لەبەر لە بەردەمدا بێت تو 55 دقیقە بوو تۆپێکت بۆ بۆکس نەبێت چاوەڕوان نەکرا یاریەکە بەو شێوازە بێت، بەڵام یەکجار بەو جۆرەش نا، یانی هەمووان ئەزانین ئارتێتاش زۆربەی یاریەکانیان کە بردووەتەوە ئارتێتا زۆر پلانێکی باشی داناوە. ئەتلەتیکۆ بردبێتی یان ئەرسناڵ بردبێتی ئەومان زانی نەتیجەی یاریەکە گۆڵێ دوو گۆڵ زیاتری تیا ناکرێ ئەمە یاریەکەی ئەم شەوی پلانی ئارتێتام زۆر بە دڵ ئەمە ئەمە یاریەکەی ئەم شەوی پاریس سان جێرمان و بایرن نابێت کە بێگومان یاریەکی کراوە ئەبێت بەڵام چەشنی یاریەکەی یاریەکەی ڕابردوو بایرن نابێت و پاریسش باوەڕ گۆڵی ناکەم زۆر کراوە تیا بێت کرێت باوەڕ ناکەم یاری ئەمشەو وەڵا کراوە بێت باوەڕ بکە نا باوەڕ لەبەرئەوەی ناکەم هەردوو ڕاهێنەرەکە بەو نا ئەزانی شێوازە چی باوەڕ ناکەم بەو شێوازە یاری ئەکەن کە خۆیان دە تو ئەیانەوێ با جارێ لە لە ئەتلەتیکۆ ئەرسناڵ دەرنەچی لە ئەتلەتیکۆ ئەرسناڵ باشە نا لە دەرناچن با ئەتلەتیکۆ ئەرسناڵ با جارێ دەرنەچی ئارسناڵ یەک دەقە تخوا توش بۆستە یەک دەقە فەرموو 55 دەقیقە با با دووبارە بێمەوە سەرەوە تو تۆپێکت بۆ ناو یەکەم تۆپت بۆ ناو بۆکسی گۆڵ ئەبێت باشە یاخۆ ئەرسناڵش ئەو ستایلێکی ئەرسناڵش ستایلێکی ئەو هێرشبەریە نەبوو لە تایمی یەکەم هێرشبەری ئەرسناڵ چی نەبوو کرد بەڵام بەڵام ژیرانە مامەڵەی آه، کرد هەردوو هەردوو یانە لە تایمی باوەڕەکەی یەکەم باوەڕەکەی لە دەقیق لە نێوان دەقیقەکانی دە بۆ پانزە بوون من باوەڕ پێشبینی ئەوم کرد کە ساکا گۆڵێک بکات پێشبینی ئەوم کرد کە ساکا بتوانێت گۆڵێک تۆمار بکات حاسەی شەشەمت بە قوەتە حاسەی شەشەمم بە قوەتە ئێ، ئەی ئەوە ئەزانی بووە. بۆچی چونکە هەوڵەکانی ئارسێناڵ کە ها بیانەوێت کە هێرشێک دروست بکەن یاخود فشارێک بخەنە سەر ئەتلەتیکۆ مەدرید لە ڕێگەی ساکاوە بوو و بەرگریکارانی و ئەو گۆڵی ساکاش کردی هەڵەی بەرگریکارەکان بوو لە هەڵەی بەرگریکارەکانەوە دروست بوو و بۆشاییان دروست کرد و گۆڵپارێزیش هاتە پێشەوە ئەوە هەڵەیەک بوو کە ئەتلەتیکۆ مەدرید کردی بۆیە ساکاش گۆڵەکەی تۆمار کرد یعنی ئەو دەلالەتە لەسەروی کەوا ئەتلەتیکۆ مەدرید بەرگریەکی چڕ یاریان دەکرد بەڵام بە بۆچوونی من من لەو قەناعەتەم ئەم یاریزانانەی ئاتلێتیکۆ مەدرید ئەتوانن ستایلی هێرشبەریش یاری بکەن. جا خۆ بەڵام ئەتلەتیکۆ بۆچوونی مەدرید ئا. بۆچوون و عەقڵیەت و فکرەی سیمیۆنی بەسەر تیپەکەیا زاڵە بۆیە ناتوانن هێرشبەری یاری کەن و یاریزانی باشیشی هەیە بۆ چی لە باڵەوە چی لە هێرشبەری یاری بکەن چی ئەوە لوکمانە سۆرلۆسە ئەلڤارێسە یاریزانی باشی هەیە بۆ بۆی ستایلی هێرشبەری یاری بکەن بەڵام ئیتر عەقڵیەت و بۆچوونی سیمۆنی لەوەتی هەبوو هەر وابوو. من چاوەڕوان نەکرد یانی سیمۆنی تایمی یەکەم خوێندنەوە بۆ یاریەکە بکات هیچ نەبێت گۆڵی لێ تۆمار نەکرێت لە تایمی دووەمدا بە شێوەی هێرشبەری یاری بکات گۆڵێک بکات و بگەڕێتەوە بە شێوازێکی بەرگری چڕ یاری بکات لە پێناو ئەوەی ئەنجامی یاریەکە مسۆگەر بکات بەڵام هەڵەی کرد بەڕاستی نازانم پرسیار ژوان هەیە لەسەر ئەو بابەتە یان نا بەڵام من کەسی یەکەم بە هۆکاری شکستەکەی ئەتلەتیکۆ مەدرید بزانم دیگۆ سیمۆنیە دیگۆ سیمۆنی هۆکاری شکستی یانەی ئەتلەتیکۆ مەدرید بوو من پرسیار لە تۆکەم بە چ پێوەرێک لە تایمی دووەمدا ئەلڤارێس و گریزمان دەرەکەیتە دەرەوە بە چ پێوەرێک هەڵە بوو هەڵە بوو تەواوی لە کاتێکدا تو گۆڵت لێکرا هەموو گۆڕانکاریەکانی هەڵە بوو بەرگریکار هێرشبەرە یەنێ ئەیکاتە جێگەی بەرگریکار عەلەساس ئایەوێت ستایلەکەی بگۆڕێ یاریەکە بگۆڕێ بۆ هێرشبەری کەچی هەر لە بەرگری گەڕاونەتە دواوە بەرگری یاری دەکەن. بەڵام ئارتێتا زۆر ژیرانە یاری کرد بەڕاستی ئەگەر لە دوای گۆڵەکەش ببینە تۆ لە دوای گۆڵەکەش ببینە وەرە باسی ئەو پێنج شەش گۆڕانکاریە بکەین کە ئەنجامیدا هەمان یاریزانە هاتە شوێن یاریزان مارتێنێلی دێتە شوێن ترۆسارد کالافیۆری دەرەچێت بەرگریکار دێتە شوێنی یانی مارتن ئۆدیگارد هاتە شوێن ئیسێ یانی هەموو یاریزانەکان لەمەیان لەگەڵتە لە هەموو یاریزانەکان لە مەوقعی خۆیان یاریان کرد و ئارتێتاشمان نەبینی لە دوای گۆڵەکە یاخود لە چارەکی کۆتایی یاریەکە پاشەکشە بکات هەوڵ بدات لە ڕێگای پارێزگاریکردن لە ئەنجامی یاریەکەوە سەرکەوێت بۆ یاری کۆتایی بە پێچەوانەوە بینیمان ئارتێتا زیاتر هێرشێ برد بە دوای گۆڵی دڵنیای گۆڵی دووەمان گەڕا. ئەزانی چۆن بوو هەڵەیەکی دیکەش هەیە لە ئەتلەتیکۆ مەدرید یانی پێویستەکا ڕاستە بڕیاری کۆتایی لای ڕایهێنەرە بەڵام پێویستەکا ئیدارەی یانەکە یاریدەدەرێک بێنن بۆ سیمیۆنی باشە خۆ کۆمەڵێک یاریزانی باشی هەیە کە توانای هێرشبەری ئەتوان یاری بکەن یان لە خود لە ناوەندی یاریگا و یاری بکەن خۆ تیپەکەی سیمیۆنی هەمووی بەرگریکار نییە وایە هەمووی بەرگریکار نییە بۆیە دەتوانن بە لە ناوەند و لە باڵ و لە هێرشبەریشەوە یاری بکەن بەڵام پێویستە یاریدەدەرێکی بۆ بێنن ئەو یاریدەدەرە عقلێتی هێرشبەری هەبێت یەعنی وا لە سیمیۆنی بکات کاریگەری لە سیمیۆنی بکات بەسە چیتر واز لەو ستایلە ئێ ئێ سیمۆنی پێت وایە واز لەو ستایلە بێنێ؟ سیمیۆنی لە ئەتلەتیکۆ مەدرید دەربکرێت بە حەیاتی ئەتلەتیکۆ مەدرید نابێتەوە بە یانەیەکی بەهێز. من بە پێچەوانەوە نا بە پێم حەیاتی وایە نابێتەوە باشە یانەیەکی من بەهێز. پێم وایە دیگۆ سیمۆنی لە ئەتلەتیکۆ مەدرید بڕوا ئەو بەسمەی ئەو بەسمە خراپەی لە ئەتلەتیکۆ مەدریدا جێی هێشتووە بەڵێ. بەجێی بۆ بهێڵێت بەسمەی خراپی بەجێ بەسمەی هێشتووە؟ خراپ بۆ خراپە؟ باشە یانزە خراپەکەی ساڵی چییە؟ ئیسۆن پێت ئەڵێم دەی. لە یانزە ساڵی دەی. ڕابردووە ئێ. لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا، لە خولی یانەکانی ئیسپانیا، لە باش. جامی شای ئیسپانیا لە یانزە ساڵا تەنها یەک نازناوی بردووە کە باش. جامی شای ئێ باش. جامی خولی یانەکانی ئیسپانیایە. باش. لە یانزە ساڵا تۆ بە ملیارەها دۆلارت سەرف کردووە، ئەمە بەرهەمەکەتە؟ ئەی یانزە ساڵە باشە ئەنجامەکانی باشە چی پێش بووە؟ سیمیۆنی ئەتلەتیکۆ مەدرید چۆن بوو؟ من واز لەوە بێنە نا ئەتلەتیکۆ تو مەدرید باسی چۆن پێش بوو سیمیۆنی بۆ بکە ئەتلەتیکۆ ئەی تو مەدرید کەی بە ئەت مقارنەی بە کێ باشە ئەکەی ئەتلەتیکۆ مقارنەی هەر بەو کاتەی ئێستا ئەتلەتیکۆ ئەکەی مەدرید هەرچیەکی کردبێت ئەگەر لە ساڵ نەوەتەکانیش بووبێ و هەشتاکانیش بووە دووەم و سێیەم بوو یانی بەتەمای چی بوویتە ئەی باشە بەڵام خۆ ئەو خۆ پارە خۆ ئەو خراپ پارە نییە زۆرەی بۆ خەرج پلەی دووەم بۆ کراوە خراپە ئەو پارە زۆرەی بۆ خەرج کراوە سێ ساڵ ڕابردوو بەرشەلۆنە بە چ دۆخێکی خراپا تێپەڕی خراپ بوو یان خراپ ئاخر نەبوو سەیکە سەیکە با خراپ یەک بوو یان شت خراپ لە نەبوو تو لەو پرسیارە لە تۆ کەم لە تو جۆ ڕاگرە شتێکی دیکەش لێرە هەیە ئیدارەی یانە بۆ ئیدارەیەکی یانەیەکی دیکە فەرقەکە ڕەنگە ئیدارەی ئەم یانەیە زیاتر بیریان لە لای بزنس ببێت، زیاتر بیریان لە لای. بزنس چیە خۆ یاریزانی نەفرۆشتوە یاریزانی کڕیوە کاکە زیاتر بەس بیریان لە پارەی لای خەرج کردوە. کڕین و فرۆشتنی یاریزان ئەگەر بیریان لای بزنس نەبێ بۆ ناوی یاریگاکەیان ئەگۆڕن؟ من باس ئەوە بۆ لە ناکەم واندا من میترۆپۆلیتانۆ باس یەکەن ڕیاز باس ئەوە ناکەم میترۆپۆلیتانۆ. باس یاریزان کڕین ئەکەم بە ئەتلەتیکۆ مەدرید یانەیەک نییە یاریزان هاورد یانی دروست بکا و بیفرۆشێت بە یانەکانی لێک دیکە بەڵکو حاڵەتێکە لێک ئەو حاڵەتێکە زۆرترین پارەی دا سەیرکە لێک حاڵەتێکە لە دوای ئەلڤارێز. لێک حاڵەتێکە لە دوای سیمیۆنی ئاتلێتیکۆ مەدرید ئاستی باشترە بێت کە ڕاهێنەرێکی بێنێت وەکو کڵۆپ بێت وەکو هانسی فلیک بێت من هەموو جارێک جا باسی ناتوانێ بێنێ؟ باسی کڵۆپ ناتوانێ بێنێ؟ وەڵا خۆ من ئیداری تۆ زانی یانەکەم مووچەی دیگۆ سیمۆنی ئیتر بۆ چەنە؟ لە منە پرسی ئەزانی دیگۆ دیگۆ سیمۆنی مووچەکەی چەنە؟ چەنە؟ زیاتر لە 20 ملیۆن یۆرۆ ساڵانە وەکو ڕاهێنەر وەرەگرێت کە هانسی فلیک 10 ملیۆن یۆرۆش وەرناگرێ. ئەی ئەنجامەکانی هانسی فلیک لە کوێ ئەنجامەکانی دیگۆ سیمۆنی لە کوێ؟ ئاخر بەرشەلۆنە بەو حاڵەتە خراپە بەرشەلۆنە خەریک بوو توش داڕمان داڕوخانە بوو ئەی توش یعنی بوو توش ئێ بوو توش بوو بەڵام ئەوە دوو سێ ساڵە ڕوا دەوریە با کاکە بەو حاڵەوە بەڵام دیگۆ سیمۆنی کە من ئەڵێم تەدمیری ئەتلەتیکۆ مەدریدی کردووە بەم شێواز و ستایل و بەسمە ناشرینەیە ئاخر ئاخر کە لە دیگۆ ئەتلەتیکۆ سیمۆنی مەدریدا دیگۆ دروستی سیمۆنیش کردووە. نەبوایە ئەتلەتیکۆ مەدرید ناک نابوو یانی ئاو دۆخیان باش نابوو خۆ دۆخیان زۆر خراپ بوو. کاکە خۆ بە ڕاهێنەرێک ناکرێ بڵێی ئەو ڕاهێنەرە نەمێ دنیا کاول ئەزانی ئەبێ. چۆنە دوای ئەوە شتێ دیکەش هەیە. کورە دە باش وان پرسیارێکمان لێ بکە کاکە ڕاهێنەرێک لێی زۆر لە شوێنێک کاکە. بمێنێتەوە. ڕایەنەرێک زۆر لە شوێنێک بمێنێتەوە چەقە بەستێ بیرۆکەکانی یانی ناتوانێ وەکو ئەی دەم دەم وەکو ئەبێ بیتە سەر ئەو ڕێی من کە مادام ئێ خۆ من لەگەڵ ئەوم یانی سیمۆنی سیمۆنی دەربکرێ بەبێ کۆتایی پێ خۆ من لەگەڵ ئەوم لەگەڵ ئەوم سیمۆنی دەربکرێ بەڵام کاتێک تۆ ئەو تیپە باشە بێ یاخود بە باشبوون بەردەوام بێ کە یەکێک بێنی لە سیمۆنی باشتر بێت ئەگەر تو یەکێک بێنی هەر وەکو سیمۆنی بێ یاخود لە خوار سیمۆنیەوە بێ وەڵای ئەو تیپە قەت نابێتەوە ئەتلەتیکۆ مەدرید دەکەی جاران. باشە ژوان ئێستا دوکانێکت هەبێ دوکان ئا باس ئەتلەتیکۆ مەدرید وەک دوکانێک بکەین دوکانی چی؟ دوکانێکت هەبێ یانزە ساڵ تۆ بەس پارەی تیا خەرج کەی ئەی گەر تۆ دەستکەوتێک نەبێ و دوکانە داناخەی؟ ئاخر تو دوکا سەیکە سەی تو باشە باسی کاک ئاکۆ. بازرگانی تو باسی کاری بازرگانیەکی ئەی باسی ئەی تۆپی پێویستە بەشێک لە ئێ بازرگانی ئەوەش ناتوانین جیای ئێ کەینەوە لە باشە یەک. دەستکەوتەکەی ئەوەش بازرگانیە پارە دەستکەوتەکەی چییە؟ پارەی لە باش یانزە پارە ساڵ پارەی بۆ ڕابردوودا دێتەوە. وەک وتم لە یانزە ساڵی ڕابردوودا لە خولیانەکانی ئێ ئیسپانیا خۆ شەرم لە شەرم جامی مەرج شا نییە لە خولیانە باشە باشە پاڵەوانەکان یەک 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 دەقە نازناوی مەرجە 21 مەرجە ئیلە بردووە دەستکەوتەکەی نازناو بێت گرنگە ئەی گرنگە بەڵام بەڵام گرنگە مەرجە ئا گرنگە خاڵی کاک سەرەکیە ئاکۆ لە خاڵی زۆر سەر زۆر زۆر ڕەنگە گرنگە ڕەنگە ئیدارەی یانەکە خاڵی سەرەکی لە لای ئەوان نازناو نەبێ بەڵکو داهات و واللە پارەیەکی هەموو باش بێت شەڕێکی بۆ نازناوە وانیە ئەوە کاکە چییە وانیە وەڵا هەی وانیە بۆچی چۆتە یاریگا وەڵا یانی یانی ڕۆشتووە بەس بۆی بڵێن ئەتلەتیکۆ گەیشتە پێ قۆناخی ئەی باشە پێش نازناوێک کۆتایی نازناوی ئەگەر جامە ناوخۆیەکانش بەدەست بێنێ بۆ کەمە ئێ هۆشی پێ بەدەست نایە ئاخر بۆ تۆ کەمە لە بۆ یانزە ساڵ ڕابردووە یەک جار بردوێتی کاکە نەیبردووە بە ملیارەهای بۆ سەرف ئەزانی کراوە. چۆن بیرۆکەی ئاتلێتیکۆ مەدرید بۆ بۆ بازرگانی و بەدەستهێنانی پارەی زیاترە وەک لە نازناو. باشە کاک ئاکۆ با بچینە سەر پرسیاری تر ئارسناڵ شایستەی سەرکەوتن بوو؟ ئارسناڵ لەم وەرزە لە خولیانە پاڵەوانەکانی ئەوروپا هیچ یاریەک نەدۆڕاوە. ئەگەر تۆ بێی سەیری پێکهاتەکەی ئەرسناڵ بکەی، پێکهاتەیەکی زۆر جێگیری هەیە، ئەتوانم بڵێم ئەرسناڵ دوو پێکهاتەی هەیە، یەکێکە لەو یانانەی کە کورسی یەدەکی زۆر بەهێزە، یانی کاتێک یاریزانێک گۆڕانکاری پێکرێ کورسی یەدەکەی ئەتوانێت گۆڕانکاری لە یاریەکەیا دروست کە، یانی ئێمە دوێنێ بینیمان ئەگەر ئەو شایەدیەش بدەی دوێنێ گابرێل ماگالێسی بەڕازیلی بەرگریکاری دڵی بەرگری یانەی ئارسناڵ لەگەڵ سالیبایا لە هێڵی بەرگرییا بە تەواوی تەختییەکی جوانی هێڵی بەرگرییان کردبوو یانی یەکێک بوو لەو یاریزانانەی من چاوەڕوان مەکرد باشترین یاریزانی یاریەکە دەرچێت نەک ئەوەی کە بینیمان باشترین یاریزانی یاریەکە ئەو نەبوو من چاوەڕوانم دەکرد ئەو ئەو دیکلان ڕایس زۆر باش بوو دیکلان ڕایس ئێستا ئەمە زۆر بە یەقین و بە متوانە بەخۆبوونەوە ئەڵێم دیکلان ڕایس لە ئێستادا باشترین ئیرتیکازە لە جیهانا یانی تەختیەیەکی جوانی یانەی ئەرسناڵ دەکات بە شێوازێک هەم هێڵی بەرگری و هەم هێڵی ناوەند و هێرشبەری بەستووە بە یەکەوە لە زۆربەی تۆپەکانامان بینی نزیک بە ماگەلێس و سالیبایە و لە کاتی هێرشبردنا دەمانبینی لە لەگەڵ کیوکێرس و لەگەڵ تەواوی یاریزانەکانی دیکە و لەگەڵ ساکا و لەگەڵ ترۆساردا ینی نزیک بوو لە یەکەوە بۆیە بێ یەک و دوو دەبێت یەکێک لە باشترین ئیرتیکازەکان لە جیهانا لە ئێستایا دیکلان ڕایس بێت. بەرگری ئارسناڵش بۆیە مەترسیەکی زۆریان لەسەر نەبوو ڕەد فعلەکانی سیمیۆنی باش نەبوو ڕەد فعلی باشی نەبوو لە تایمی دووەم کردی بەڵام ئاخر تایم پێت ئەڵێم تایمی دووەم دوو هێرشی هەبوو یەکەمیان دەقیقەی 55 بوو کە یەکەم هێرشی بوو لە یاریەکە ڕاستە ئارسناڵش دوو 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 تۆپی بۆ بۆ کەسە بوو دوو تۆپی بۆ چوارچێوەی گۆڵە بوو، بەڵام هێرشی زیاتری هەبوو، مەترسی زیاتری دروست کردبوو. سێ کاتێک کە تۆ بە بەرگری یارییەکەی چاوەڕوان دەکرێت کەوا بە تۆپی هەڵگەڕاو هێرشی هەڵگەڕاو یاری بکەیت، بەڵام یانی نە نە ئەومان لە یاریزانەکانی سیمیۆنی بینی نە لە سیمیۆنی خۆشی، بۆیە ڕەد فعلی باشیان نەبوو، ئەگەر ڕەد فعلی باشیان هەبوایە تۆپی هەڵگەڕاو باشتر یانی تۆپی هەڵگەڕاوی باشیان هەبوایە بە ژیرانە مامەڵەیان بکردایە دەیانتوانی گۆڵیش تۆمار بکەن. خۆی ئەمە شێوازی ئەتلەتیکۆ مەدریدە کە پێی ئەناسرێتەوە کە بە بەرگری و شێوازی هێرشی بەرگری و هەڵگەڕاو. هێرشی هەڵگەڕاوە بەڵێ. یاری دەکرد یانی ئەلڤارێز ئەها تایبەتمەندیەکی تیایە یاریزانێکی خێرایە لە یاریزانە ڕووبەڕووەکان یەک بە یەکەکان توانای ئەوەی هەیە بەرگریکار ببڕێ بەڵێ. من کە باس لە هەڵەی سیمۆنی ئەکەین یانی ئەو دەرفەتەی بۆ سۆلۆس دروست بوو ئەوە ئەلڤارێز وایە بەو شێوازە مامەڵەی لەگەڵ ئەو تۆپەیا کرد؟ ئێمە لەو 55 یانی یانی لە تایم یەکەمە ئەو شێوازە یاری بینیمان ئەنتوان گریزمان و ئەلڤارێز دەرفەتێکیان بۆ دروست نەبوو تاکو ئێمە بیان بینین بزانین چی ئەکەن. گریزمان گریزمان گەڕاوەتەوە لە بەرگری کاتێک کە تۆپەکان قەتعەکە یانی زۆر بە توندی هاوارەکە باوەش بە یاریزانەکان کاکە ڕۆڵی ئەو یاریزانە لە لە هێڵی پێشەوەی نەک لە هێڵی دواوە تۆ تۆ ئەم یاریزانانت کوشتووە باوەڕکە یاریزانەکانی ئەتلەتیکۆ مەدرید توانایەکی زۆر باشیان هەیە بۆ هێرشبەری لە هێرشبەری و لە هێڵی ناوەندە یاری بکە و بە تایبەت کە تو لوکمان دێنەوە ڕاستە لوکمان لوکمان شەوی ڕابردوو باش نەبوو. منش ئەڵێم چەنێ شەوی من چەنێ ڕابردوو چەنێ من شەوی لە ڕابردوو لوکمان باش نەبوو بەڵام بە گشتی لەم وەرزەیە سوودی گەیاندووە بە ئێ ئا لەم بە بە وەرزە ئاتلێتیکۆ ئینکاری مەدرید. ناکرێ بەس لەو یارییە چەنێ من لەو یارییە دەرکەوتوم لوکمانش ئەوەندە دەرکەوت. باشە ئارتێتا سوودی لە چی بینی تا براوە بێ؟ ئارتێتا سوودی لە هەڵەی بەرگریکارانی ئاتلێتیکۆ مەدرید وەرگرت و سوودی لەو بۆشایی و لەو هاتنە پێشەوەی بەرگریکاران و گۆڵپارێز وەرگرت و دوای ئەوەش ئەگەر نازم ئاکۆ ملاحەزەی ئەوەت کرد لە game ی یەکەما زۆرترین هەوڵەکان لە باڵەکەی ساکاوە بوو لە باڵی ڕاستەوە ئێ بێگومان ساکا یاریزانێکی بە یانی خاڵە جووڵەیە. لاوازەکەی ئەتلێتیکۆ مەدریدیان دۆزیبوو کە لەو لەو باڵەدایە بۆیە ئارتیتا بە بۆچوونی من ئەگەر یارییەک هەڵبژێرین کە ئارتیتا زۆر ژیرانە مامەڵەی لەگەڵیا کردبێ لەم وەرزەدایە لە پریمەرلیگ، لە چامپیۆنزلیگ، لە ئێف ئەی کەپ، لە کاراباو کەپ، ئەم یاریی دوێنێ شەو بوو. زۆر ژیرانە مامەڵەی کرد. یانی چی لە گۆڕانکاری یاریزانەکان، چی لە لە قۆستنەوەی ئەو هەڵانی کەوا ئەتلەتیکۆ مەدرید ئەنجامی دەدا و ڕاستە گۆڵێکی کردو خۆ بەس گۆڵی زیاتری نەکردو بەڵام زۆر ژیرانە مامەڵەی کرد زۆر ژیرانە سەیتەڕی کردە سەر یاریەکە و یەک خاڵێکی دیکە هەیە لە بیرمان نەچێ دەروونی یاریزانەکانی ئارسێناڵ بوو یانی سترێسی و قەلەقیەکی زۆر کەمیان پێوە بەدی دەکرا وەک ئەو وابوو کەوا ها یاریەکەیان زەمان کردبێت و بە چەند گۆڵێکی زۆر لە پێشەوە بن. بەس تۆ باشە سیمۆنیت بینی لە دوای یاریەکە وەک وابێ خۆی گەشتبێتە یاری کۆتایی ناسناوەکەی بردبێتەوە بەرامبەر بە هاندەران ئەو هاندەرە ژمارە کەمەی کە ئامادە بوون هی وەڵا شەڕێکیشی ئەتلەتیکۆ کرد بینیت؟ بەرامبەریان وەستا بوو یانی بە بە حەماسەتێکەوە چەپڵەی لێدا و پشتگیری کردن و ئەوانە. ئاخر ئەوە گرنگە گرنگە ئەوە دەستی خۆش بێ ئیشێکی باشی کردووە ئەزانین بۆ؟ کورە کاکە 90 دەقیقە با ئیشی باشی قەینا کردایە لە قەینا دەرەوە بۆ قەینا خۆی تۆ کاکە 90 ئێ دەقیقەی خۆ هەرە بێ یاریەکە چی یەکێک کردووە ئێ کاکە؟ خۆ هەرە بێ یەکێکیان سەرکەون خۆ هەرە بێ یان ئەرسناڵ یان ئاتلێتیکۆ مەدرید یەکێکیان سەرکەوتنایە وایە یان نا ئەگەر چی بچوایە کاتی زیادکراوە چی بچوایە لێدانی یەکلاکەرەوەی پەناڵتی هەرە بۆیە یەکێکیان سەرکەوتنایە بەڵام تۆ ڕاهێنەرێک کاتێک کە دێت ئەم جۆرە کارانە ئەنجامەدا یانی تەواو ئەو متمانە ناخاتە سەر یاریەک متمانە ناخاتە سەر شکستێک شکستێک کاتە خاڵی ئەوەی کەوا دووبارە ئەم تیپە دروست بکاتەوە ڕەنگە ئەوش لە دوای ئەم یاریەوە پێداچونێک بۆ بۆ کارەکانی خۆی بۆ هەڵەکانی خۆی بکات و تیپەکەی ڕاست بکاتەوە و یەکێک ڕاهێنەرێک کە خاوەنی شخصیات بێ خاوەنی کاریزمایی بێ خاوەنی گەورەی بێت بێگومان کارێکی وا دەکات. باشە ئەمشەو بینیمان ناوبژیوانی یاری من بە بۆچوونی خۆم کە هەرچەند ئیشی ئێمە نییە قسە لەسەر بابەتە داوەریەکان بکەین بەڵام ناوبژیوانی یاریەکە پێم وایە کەمترین هەڵەی ئەنجامدا یعنی ناوبژیوانم نەبینی هەڵەیەکی سەخت ئەنجام بدرێت کەمترین ڕەخنەشی لێ ینی ئەو حاڵەتە پەناڵتیە هەیە کە لە ئەتلەتیکۆ مەدریدا ئەوەی جۆلان سیمۆنی بوو کە بەشێک پێیان وایە کە ئەمە پەناڵتی بووە جا من نازانم ڕەئت لەسەرەوە زانی چیە؟ چۆنە منش حەز ناکەم زۆر لەسەر حاڵەتە داوەریەکان قسە بکەم ڕەنگە بچین بە هەڵەیە ئەمانی دیکە ڕەنگە بۆچوونی خۆمان بڵێن تا ڕادەیەک باشتر بێ بەڵام حاڵەتی داوەری بۆ کەسانی شارەزا و پسپۆر هەیە دەتوانێت قسەی لەسەر بکات بەڵام بە بۆچوونی من یعنی یاریەکە لە ژێر دەستی دەرنەچوو زۆر ژیرانە مامەڵەی کرد لەگەڵ یاریەکەیە و ینی کەمترین ڕخنەشی لێگرترە لە هاندەرانی هەردوولاوە لە دوای یاریەکە. باشە ئەمشەو یاریەکی گرنگ و بەهێز هەیە بەڕای ئێوە کامیان نزیکترن لە کۆتایی؟ وەڵا تەبعەن بایرن میونشن. یانی بابەتی ئەرسناڵمان کۆتایی پێهێنا؟ وەڵا ئیتر دیارە بچینە پرسیارە دیارە کۆتایی پێناوە. باشە من یەک شتێ دیکەم ویست لەسەر ئەرسناڵ باسێکی بکەین کە زۆر گرنگە بەڕاستی ئەرسناڵ لە ساڵی 2004 ئەمە مێژوو لە بیری ناکا. 2006 کۆتا یاری بوو لە final. ئەها من 2004 باسەکەم لە پریمەرلیگ ساڵی 2004 ساڵی موعجیزاتەکان بوو ئەگەر بیرتان بێ کۆمەڵێک بابەت هەیە لە 2004 ڕوویدا بۆ یەکەم جار یۆنان بووە پاڵەوانی ئەوروپا یوروپا لیگ یانی جامی نەتەوەکانی ئەوروپا یۆنان بردی. ئارسناڵ خولی یانەکانی پریمەرلیگی بەدەستهێنا بەبێ ئەوەی هیچ یارییەک بدۆڕێنێ. زۆر باش ئەمساڵش تا ئێستا نەدۆڕاوە. 2006 کۆتا جاری بۆ گەشتووە بە یاری کۆتایی بۆیە ئەمساڵ خۆی دوو جار لە مێژووە ئەمساڵ لە مێژوودا یانی جارێکی دیکە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا هیچ یارییەک شکستی نەهێناوە. بۆیە من لە دڵەوە حەزەکەم کە ئێستا زۆر نزیکە ئەرسناڵ ئەرسناڵ زۆر نزیکە لە ئەرسناڵ زۆر نزیکە لەوەی کە نازناوی پریمەرلیگیش بەدەست بێنێت و گەشتووە بە یاری کۆتایی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپاش، بەڕاستی چێژ لەوە دەبینم ئەرسناڵ ببینم پاڵەوانی چامپیۆنزلیگ ئەمساڵ. چێژ لەوە دەبینم کە پریمەرلیگ بباتەوە. لەبەرئەوەی ئارتێتا لەوەتەی بووە بە ڕاهێنەری ئەرسناڵ، وەڵا هەوڵێکی زۆری ئەرسناڵێکی داوە. زۆر بەهێزمان ماندوو بینیوە. بووە. زۆر ماندوو ئەرسناڵێکی بووە لەگەڵ ئەو ماندوومان تیپەیە. بینیوە و ئەستێرەی گەورەشی هەبووە. ئەرسناڵ هەموو کات گەشتووە، زۆر باسمان کردووە زاهیر کە چۆن گەشتووە ئاکۆ بە ترۆپک و نەیتوانیوە یاریزانی ناسناوەکان لاویشی بباتەوە. هێناوە. بۆیە یاریزانی لە لاویشی دڵەوە هێناوە. پێمان خۆشە ئەرسناڵ ناسناو بباتەوە. یانی ئەو یاریزانانەی کەوا لە ژێر دەستی ئارتیتایە یاریزانی باشی تیایە بەڵام نەچووە سەر تیپێکی حازر نەچووە سەر تیپێکەوە وەکو مانچستەر سیتی سێ پێکهاتەی هەبێت کام سوپەرستار هەیە بۆی بێنن ڕاست باشە یانی هەرچەنە کۆمەڵێک کاک یاریزانی ئاکۆ هەیە لاون گەیشتۆتە یاری کۆتایی بەس دوانزە یاریش یەکسان بووە. خۆ شکستی نێناوە یەکسان بووە. شکستی نەهێناوە یەکسان بووە. یانی بۆ ئەرسناڵ ئێستا گرنگە بتوانێت ئەم ڕکابەری کە هەیەتی لەگەڵ مانچستەر ستیا درێژەی پێ بدات یانی مانچستەر ستی چەند ساڵێکە بووە بە عوقدەی گەورە بۆ بۆ ئەرسناڵ خۆ یەک یانی ساڵێکی زەحمەتە یانی ئەو ڕۆژە یەک بینیم ساڵێکی زەحمەتە ئەرسناڵ بتوانێت ئەم عوقدەیە بشکێنێ ئەم عوقدەیە تێپەڕێنێت ئاخە چێژی تۆپی پێش خۆشە بێ لە پریمەر لیگ بێگومان ئەزانی بێگومان یانی ئێستا وا ڕاهاتووینە ئەرسناڵ تاکو کۆتایی بڕوا لە لە کۆتایی کۆتاییە داکشێت تەسلیمی کە بەڵێ بۆیە ئەو ڕۆژە بینیم پێم وابێت لە یەکێک لە یاریەکان بووە بەشێک زۆر لە هاندەران لە لەندەنە ئەچنە لای گواردیۆلا هاواری لێکەن ئەڵێن بێڵە ئارتێتا نازناو بەرێتەوە دە بێڵە یانی بەڕاستی هەموومان ئێستا تینووی ئەوەین ئەرسناڵ ئەزانی چۆنە نازناو بباتەوە. شایستەیە لەبەرئەوەی زۆر لەگەڵ ئەرسناڵا ماندوو بوو زۆر لەگەڵ ئەو تیپەیان ماندوو بووە تاوەکو ئێستا هەوڵی زۆری داوە لەگەڵیان و شایستەی ئەوەشە بە بۆچوونی من ئەتوانێ ئەمساڵ پریمەرلیگ بەرێت. پێمان خۆشە. بە پێخۆشبوونش نا بەس بەس شایستەیە. بۆ پێشم وایە بتوانێت بۆچوونم وایە بتوانێت پریمەرلیگ بەرێت هەرچەند لە چامپیۆنزلیگ چوینە دەرەوە بەڵام قورس نییە پریمەرلیگ بەرێت. پێشبینیتان بۆ ئاستی یاریەکە؟ کام یاری؟ کام یاری؟ ئەوەی بایرن قەزدت وانە؟ باشە ئێمە بەر لەوەی باس پێشبینی بکەین ئەبێ خوێندنەوە بۆ یاریەکان بکەین یعنی بایرن مونخ و پاریس سان جێرمان یاری ڕابردووی بینیمان کە لە پاریس ئەنجام درا یەکێک لە خۆشترین یارییەکانی تۆپی پێمان بینی لە مێژووی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. دەمێک بوو یارییەکی بەو شێوەیە بەچێژ، پڕ لە تەکتیک، پڕ لە ململانێمان نەبینیبوو. یارییەکی پڕ گۆڵ، یارییەکی پڕ حەماس، پڕ جۆش و خرۆش. ئەو یارییانە وا ئەکات تۆپی پێت خۆشتر بوێت. ئەو یارییانە وا ئەکات زیاتر چێژ لە تۆپی پێ وەربگری. یاری کراوە هەمیشە گۆڵی جوانی تیا بەس ئەم بینی جارە باوەڕ ناکەم بەڵام کراوە بێ یاریەکە. یاری چەشنی یاری ئەتلەتیکۆ مەدرید و ئەرسناڵ چێژ لێ دەبینی نابینی. یاریەکە بینی یەک بە سفر کۆتایی پێ دێ من پێت ئەڵێم ئەم ئەم یاری یاریە؟ نا نا ئەم یاریە نا یاری باس ئەو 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 شێوازە یاریە ئازای یاریەکەت بینی. بەرگریاکەم بەڵام یاری پاریس سان جێرمان و یاری بایرن مونشن من پێت ناڵێم چەند گۆڵی تیا کرێ بەڵام زیاتر لە سێ گۆڵی تیا تۆمارەکرێ دڵنیابە لەوەی لەبەرئەوەی هەردوو یانەکە کامەی سوپەر ستارە ئێستا لەو یانانە ئەیبینی؟ ئەمە شتێکە پێی ئەڵێن پێشبینی. پێشبینی ئەگەر وردی کەیتەوە پێشبینینە. ئەها پێش ئەوەی شتەکە ڕوو بدات تۆ قسەی پێش ئەومان یاریەکەت بینیوە؟ من من ناڵێم پێشبینی سەی کە زۆر زۆر تەبیعیە زۆر کەسێک تەبیعیە، شتێکی پێشبینی زۆر زۆر ئەڵێ ئاساییە. هەڵەشی تیا بکات بەڵێ بەڵام زۆر زۆر ئاساییە. بەڵام قورس ئەوەیە تۆ پێشبینیەکە ئەوەندە بە یەقینەوە بڵێی کە دواتر بێی وەکو ئەنجامی خۆمان ڕادیۆیەکت پێ بکەن ئەوە قورسە یعنی زۆر تەبیعی ئاخر وەڵای زۆر سەیرە هاتووە باس ڤینیسیۆس ئەکا ئەلێ ڤینیسیۆس بیفڕۆشن دووری خەنەوە با عینوانەکەشی بە غەڵەتی پێ بڵێن با جاری دیکە نەگەڕێتەوە ڕیاڵ مەدرید من پاپێش بفرۆشێ من ئەڵێ پاپێ ڕیاڵ ئەی بە چێ کێ گۆڵی یاری بکات بکات ئەی کێ لە پێشەوە یاری بکات دەی ئاڵا دەی باشە ڤینیسیۆس 2024 ڤینیسیۆس نەبا ڕیاڵ مەدرید چامپیۆنز لیگی دوو چامپیۆنز لیگی بۆ بردووە چی ڤینیسیۆس؟ ئەی باشە ڤین وەڵا ئەوەی ڤینیسیۆس بۆ ڕیاڵ مەدرید کردوێتی ئێمباپێ نەیکردووە ئەوم بێ ئێمباپێش ئەوەنە شوومە بچێتە هەر یانەیەک و یانەیە چامپیۆنز لیگ ئێ تۆ تۆ ناباتەوە. لە دوێنێوە نەتبینیوە ئێستا ئێمباپێ وا ڕاپرسییەکیان لە ئیسپانیا ئەنجام داوە ئەیانەوێت 200 هەزار ئیمزا کۆ بکەنەوە هاندەرانی مەدریدستا بۆ ئەوەی کە ئێمباپێ ئێمباپێ دەربکرێ بەڵێ ئەوە واژۆکان زۆر زیاترش 100 ڕووی لەوە هەزاری تێپەڕاندووە وەڵایی خۆ سەیکە ڤینیسیۆس زۆر لە ئێمباپێ باشترە زۆر زۆر لە ئێمباپێ باشترە بەڵام یەک هەڵەیەکی هەیە پیشەگەرانە مامەڵە ناکات. ڤینیسیۆس تا نەتوانێت لە ڕووی دەروونیەوە کۆنتڕۆڵی خۆی ئاخر بکات بەڵێ پیشەگەرانە وا کە ئەبێ. ئەلێن پیشەگەرانە مامەڵە ناکات منش مەبەستەکەم پێم لەوەیە. وایە ئەگەر ڤینیسیۆس بتوانێت کۆنتڕۆڵی خۆی بکات لە نێو یاریگادا ئەوە هیچ یاریزانێک لەسەر ئەم کوڕەی ئەرزە لە ئێستایا نییە لە ڤینیسیۆس لە باشتر ڤینیسیۆس بێت. باشتر بێت زۆر زۆر یاریزانێکی باشە. با بێینەوە سەر یاریەکەی تو پرسیارێکت کرد پرسیارەکە چی بوو؟ ئەم شەو ئەوەی مای یاریەکە خۆشی لە فکری چووە. وتم کێیان نزیکترە بن لە کۆتایی. تو کێیان پێت وایە نزیکترە کێیان نزیکترە بێت؟ بە بۆچوونی خۆت. ئەو لە مەوقعی پرسیارە. قەینا با دوو ناوی لە بەردەمایە. پێت خۆشە کامیان سەرکەوێ یانی پاریس یان بایرن؟ هیچیان. ئەخر ئەو ئەرسناڵە خۆی گەیشتووە. ئەرسناڵە بەڵێ. پاریس و وەک باسمان کرد پاریس و بایرن مونشن پێکهاتەکانیان زۆر زۆر بەهێزە ئەگەر تۆ وردی کەیتەوە لە یاریزانەکانە دەبینیت پاریس سانجێرمان لە یاری ڕابردووە لەو یاریە کراوەی کە ئەنجامیدا توانی بە پێنج گۆڵ بەرامبەر بە چوار گۆڵ بردنەوە بەدەست بێنێت بایرن توانی لە کاتێکدا یاریەکە پێنج بە دووە ئەگەڕێتەوە دوو گۆڵ تۆمارەکە ئەمانە پێمان ئەڵێت کە ئەم دویانەیە خاوەن دوو ڕاهێنەری گەورەن خاوەن دوو ڕاهێنەرن کە خوێندنەوە و ئایدیایان بۆ یاریەکە هەیە بەتایبەت لویس ئەنریکی، لویس ئەنریکی لە ئێستایا لە تۆپی پێی ئەوروپا و جیهانا یەکێک لە لە داهێنەرەکانی تۆپی پێ کە گۆڕانکاری گەورەی لە تۆپی پێیا کردووە سەردەم سەردەمی پاریس خۆیەتی. سان جێرمانی کردووە بەو پاریس سان جێرمانەی کە پارساڵ پاڵەوانی خولی یانە پاڵەوانەکانە و ئەمساڵیش زۆر نزیکە لەوەی ببێت بە پاڵەوان بەڵام ئەگەر باس لە بایرن مونشن بکەین بەڕاستی حەزەکەم هەرچەند تۆ درێس بایرن مونخت لەبەرایە تۆ وەڵا زیاتر برادەران وتیان بە ئەهین شەکەی بە ئاریان ڕۆبن شەکەی ئەوە. تۆ زیاتر قسەی لەسەر بکە دواتر بەڵام من پێم وایە لە ڕووی ئاستی یاریزانانەوە لە ڕووی ئاستی تیمەوە ئێستا پاریس سانجێرمان نزیکترە لەوەی بگات بە یاری کۆتایی خولی یانە بۆ؟ پاڵەوانەکانی ئەوروپا حەزەکەم لێم بپرسی بۆ؟ بۆ؟ ئێ بۆ من جواب پێت لەبەر نادەم. ئەوەی پاریس سانجێرمان وەک باسم کرد خاوەن ڕاهێنەرێکە کە لویس ئەنریکیە لویس ئەنریکی ڕاهێنەرێکی ژیرە ڕاهێنەرێکە هاوشێوەی یاریزانێکی شەتڕەنج وایە، زۆر بە نەرمی هەنگاوەنێت، بەڵام کاتێک هەنگاو دەنێت دەزانێت چی دەکا. یاریزانەکانی بەو شێوازە یاری دەکەن کە بەدوای بۆشاییدا دەگەڕێن، دە بۆشایی ئەدۆزنەوە و ئەتوانن گۆڵ لە بایرن مونشن تۆمار بکەن، بەڵام بایرن مونخ. یانە باڤارێکە ئەو یانەیەیە کە بە فشاری بەرز یاری دەکات و زۆرترین لە یاریزانەکانی لە هێڵی بەرگری کاتێ تۆپیان لایە تەنانەت تاکو ناوەندی یاریگای پاریس سانجێرمان دێنە پێشەوە و کۆمپانی شێوازی یاریکردنەکەی بەو جۆرەیە دەیەوێت بەرگرییەکی بەرز و هێرشبەری بەردەوام یاری بکات کە ئەمەش بۆ پاریس سانجێرمان دەبێت بە دەرفەتێک کە پاریس سانجێرمان لە بچووکترین لە بچووکترین دژە هێرشدا کاتێک بەرگریکارانی بایرن مونشن سەرکەوتون بۆ هێڵی ناوەندی یاریگا دەتوانێت گۆڵ تۆمار بکات لەبەرئەوەی یاریز هەم کڤاراتسخیلا هەم عوسمان دیمبلی هەم ڤیتینیا ئەمانە یاریزانی خێرا و سەریعن دەتوانن تۆپ بەرەو بۆکسی بایرن ببەن، بۆیە پێم وایە پاریس سانجێرمان نزیکترە لەوەی بتوانێت یارییەکە لە بەرژەوەندی خۆی یەکلا بکاتەوە. پاریس کەموکورتیشی لە هێڵی بەرگری هەیە، بەڵام ئەوەمان لە فکر نەچێت ئەو کاتەوەی ئێنریکی هاتووەتە ئەم تیپە پاریس گۆڕاوە، لەگەڵ ئەوەی ئێنریکیش هاتووە ئێمباپێش پاریسی جێهێشتووە، ئەبێ ئەوەش بزانین وایە؟ ئێنریکی ژیرانە مامەڵەی کردووە، واقیعانە خوێندنەوەی بۆ هەم بۆ تیپەکە، هەم بۆ لیگاوان، هەم بۆ ئەو یانانەی ڕکا ڕووبەڕوویان دەبێت و هەم بۆ چامپیۆنزلیگیش کردووە. یانی مەترسی ئەوەی لەسەر بوو کەوا پاریس نەچێتە قۆناغی شانزە بەڵام کەچی ڕۆشتن نازناوەکەشیان بردەوە. ئێنریکی لە ئێستایا یەکێکە لە باشترین ڕاهێنەرەکان خاوەن یعنی ها چۆن ئەڵێی یاریکردن و ستایلێکی تایبەت بە خۆی. باشە با یەک پرسیارە جدی تێ بکەم. بایرن مونشن بە بەهێزی یاریزانەکانی گەیشت بەم قۆناخە یان بە هەڵەکانی یاریزانانی ریال مەدرید و خراپی ریال مەدرید؟ هەردووکی هەردووکی ڕێگاکەی ئارسیناڵ لە گەیشتن بە کۆتایی ئاسانتر بوو وەک لەوەی کە ئێستا لە بەردەم بایرن میونشنێ و پێم وایە بایرن میونشن پاریسش تێئەپەڕێنێت و ئەچێتە باوەڕکە بایرن مونخێکی ئێ کاکە خراپ ئەتڵەنتای تێپەڕاندووە ڕیاڵ مەدریدی تێپەڕاندووە ئیستا بەرامبەر پاریس سان جێرمان یاریەکە ئێ دە تخوا دە ئارسناڵ بەرامبەر چ یاری کرد کاکە بەرامبەر سپۆرتینگ لیشبۆنە بوو دوێنێ بەرامبەر ئەتلەتیکۆ مەدرید یاری کردووە پێش کاکە لەگەڵ گیان چێ ڕیاڵ پیاوە مەدرید با پێت بڵێم بایرن مونشن ڕاستە ڕیاڵ مەدریدی تێپەڕانەوە بەسەر ڕیاڵ جەستەی ڕیاڵ مەدریدا گەیشتووە بە یاری پێش کۆتایی بەڵێ بەڵام ڕیاڵ مەدریدێکی هەڵێ پڕکێشە هەڵەیان کرد ڕیاڵ پڕکێشەیان کرد مەدریدێک کە پڕ هەڵەیان لە زۆر هەڵە کرد بووە کاکە بەڵێ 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 لەگەڵتان بەڵام ڕیاڵ مەدرید هەر ناوەکەی خۆی بۆ خۆی کە ڕووبەڕووی بیتەوە بەتایبەت لە چامپیۆنزلیگە بۆ خۆی بۆ خۆی ئەها ترس و دڵەڕاوکێ دەدا دروست ئەمە دەکات. ئەزانین بەڵام خۆ بایرن مونشنش تیپێکی دەرەجە چوار نییە کاکە بایرن مونشنش خاوەن مێژوویەکی گەورەیە لە ئەرێ بایرن مونشن وەک ڕیاڵ مەدرید نییە هەشت گۆڵی لە بەرشەلۆنەکان کرد با باشە هەشت گۆڵی کرد بەڵام وەک ڕیاڵ مەدرید نییە کاکە یعنی بایرن عقدەی ڕیاڵ مەدرید و بایرن مونشنەکە بەرشەلۆنەیە باشە کاک ئاکۆ تو بۆ بۆ هێشتا لەو مناقەشەی تەواو نەبووی نانا بەخوا جارێ پرسیار ناکەی ڕیاڵ مەدرید. مێژووەکەی گەورەترە لە چامپیۆنزلیگ یان بایرن ئینکاریەوە میونشن؟ ناکرێ ئینکاریەوە ناکرێ من نایەم مقارەنەی ئەو دوو یانەیە بکەم بە یەکتر و باسی مێژوو ڕیال بکەم و مەدرید بە باس چی ئەوە بکەم ناسراوە؟ بە بە فەریقی چامپیۆنزلیگ بە پاشای ئەو تیپی باس با چامپیۆنزلیگ ناسراوە یان نا؟ کاکە پێی گیان ناڵێن فەریق ئەم ئەمە الابطال؟ ئەمە مێژووە مێژوو بۆ پەند ئێ وەرگرتنە باشە مێژوو مێژوو بۆ بەڵام ترساندنی تیپە ئاخر سوود لە مێژووش وەرەگری ئێ منش پێت ئەڵێم بۆ پەند وەرگرتنەوە خۆم سوود لە پێت ئەڵێم مێژووش وەرەگری بەڵام نایەی کاکە بڵێی من بە دە دوایەوە یاریزان و ڕیال یاریەکەم مەدرید یاریزانی یانزەیەمم ئێ ڕیال مەدرید مێژووەکەمە. سەیکە ڕیال مەدرید هەڵەی کرد لەوەی چابی ئەڵۆنسۆی هێنا هەڵەی کرد لەوەی چابی ئەڵۆنسۆی دەرکرد هەڵەی کرد لەوەی ئاربێلۆی هێنا باشە وەڵای ئیشێکی باشە ئەگەر ئاربێلۆ دەربکات بەڵام تو تیپێک لە چامپیۆنزلیگ ئاربێلۆ سەپەرشتی بکات کاماڤینگا و نازم ئەمانە هەڵەی هەڵەی تیایا بکەن ئەمە ئەبێت ئێ بێگومان توش یاریکردن چیە دوو دوو هەڵە بکە دوو دەرفەت لە دەست بدە تیپەکەی بەرامبەرت بە خۆی ئەقۆسێتەوە گۆڵ لێت باوەڕ تۆمارەکە. کە لە خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا هەر کاتێک ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە لە هەر قۆناغێکا بن چێژە بەخشن بەو قۆناغە ئێستا باس یاری کۆتایی پارساڵی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا پاریس سان جێرمان و ئینتەر میلان بۆ بکەم سێ یاریت کرد؟ بەڵێ. هەموویت سەیر کرد دانیشتی بە دیارەوە؟ باوەڕکە من لە کافەیەکا دانیشتبووم بەڵام ئەو سەیر چێژەی یاری نییە. کرد سەیرمە کرد بەڵێ. هەمووی مەشغوڵی نێرگەلە بووە یەکێک دا بەرامبەر ئەو یاریە دانەنیشتبوو سەیری بکە یاریەک کە 5-0 بێ خسەی کە. من یەک شتر لە تۆ پرسم ئیستە یاری ئۆلیسێ پاریس باشە یەک یەک دەقە پرسیارە ئیستە بەخوا ئیستە ئا یەک دەقە ئیستە پاریس سان جێرمان یاری هەبێت هاندەران هەمان بۆچوونی وەرزی ڕابردوویان هەیە بەرامبەری یانی تۆ پێڵت پێت وایە گۆڕاوە ئێستا بۆچوونەکان گۆڕاوە؟ بەڵێ. بەڵام باس گەورەی بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید دەکەم بردنەوەی هەر نازناو وایە. نازناو ئەزانم ڕۆڵی ئەزانم هەیە. کاریگەری هەیە من یەک شتێ ترە پرسم لە تو بزانە لەگەڵ مای واقعیە یان نا ئۆلیسێ یەکێکە لە یاریزانە زۆر باشەکان باشە زۆریش باشە. یاریزانێکی باڵا بەڕاستی لە ئێستادا یەکێکە لە باشترینەکان داهاتووش بۆ باشە خۆیەتی. من ئەم یاریزانە بەر لەوەی بەرامبەر بە ڕیاڵ مەدرید دەربکەوێ باوەڕم پێ بکە سەتا نەوەتی وەرزشکاران لەم کوردستان و عێراقەیا نەیانەزانی ئۆلیسێ کێیە. ئێستا وا هەمووی هاتووە ئەڵێ ئۆلیسێ لە لامین یەمال باشترە، ئۆلیسێ ڕکابەری لامین یەمالە، مەبەستەکە چییە؟ ئەو یاریزانانە چیان کردبێ لە یانەکانی. ڕووی ڕاگەیاندن زیاتر چاوی ڕاگەیاندن و ڕووی ڕاگەیاندنەکان زیاتر لەسەر ڕیال مەدرید و منیش بارسێلۆنایە مەبەستەکەم ئەوەیە. وەک لە پاریس سان جێرمان. ئەو بایرن ئۆلیسێ میونشن تا ڕادەیەک ڕەنگە ئۆلیسێ لە باشتر یاریەکەی بێت. ڕیاڵ مەدریدا بە جۆرێ دەرکەوتووە کە ئێستا هەمووان ستایشی ئەکەن و ئەو یاریزانەیان ناسی پێش ئەو یارییە کەس من ناڵێم کەس نەبووە یەک ئۆلیسێ یەک پرسیارێکی بناسێ دیکەت لێکەم. هەبووە لە ئۆلیسێی ناسیوە یەک پرس بەڵام کەس یەک نەیزانیوە پرسیارێکت ئۆلیسێیە. لێکەم یەک پرسیارێکت لێکەم ڕاگەیاندن ئەو کاتەی کە گواردیۆلا ڕاهێنەری بایرن میونشن بوو گرنگی بە بە یانەکە ئەدا یاخود لە ئێستا کە کۆمپانییە؟ لە سەردەم گواردیۆلایە. بۆچی؟ گواردیۆلا فەلسەفەی تایبەت بە نا خۆی هەیە نا نا ڕاهێنەرێکە نا نا خاوەن وانیە وانیە ئەزموونە. وانیە وانیە سەیکە واز واز لە فەلسەفە بێنە ئەی ئەی چییە؟ واز لە فەلسەفە بێنە ئەو کاراکتەرانە ئەو کەسانەی کەوا لە یانەکانن ڕۆڵی هەیە لەوەی کەوا چاوی زیاتر بێتە سەریان. ئێستا تۆ مۆرینۆ بڵێی ئەوە 100% بۆ مۆرینۆ تەتبیقە چۆن؟ یانی مۆرینۆ لە خولی تورکی بێ چاوەکان لەسەر ئەو یانەیە کە ئێ مۆرینۆی هەیە. گواردیۆلاش هەر وایە. گواردیۆلا لە پار لە مانچستەر ستی دۆخەکەی ئەزانین چۆنە و ئاخر چۆن تو واز نییە. لە مانچستەر ستی شێ بێ ئەی لە بەرشلۆنە بوو؟ ئەو شێوازە یاریکردنەی گواردیۆلا ئێستا خەریکە کاڵ بێتەوە بەڵێ بەڕاستی بەڵێ بەڵێ. ئێستا ستایلی تازەتر هاتووە کە بەڵێ. ئەم قۆناغانە وا تێپەڕێنێ. بەڵێ ڕاستە بەڵام گواردیۆلا ئەو کاتەی کە چووە ئەوێ کێی جێهێشتبوو چووە ئەوێ کام یانەی جێهێشتەوە؟ لە کوێ یانەی؟ لە کوێوە چوو بۆ بایرن میونشن؟ ئێ تۆ لە بەرشەلۆنەوە ڕۆشتی. ئێ باشە لە بەرشلۆنە ئەنجامەکانی چۆن بوو دەستکەوتەکانی چۆن بوو؟ ئەو مێژووی نووسیوە تۆ لەگەڵ ئێ بەرشەلۆنە تەبعەن کە چووە بایرن گواردیۆلا میونشن ئیتر هەرچی ڕاگەیاندن هەیە گرنگی پێ دەدا ئەلێن گواردیۆلا تا ڕاهێنەرێک تا هاتووە دنیا دنیا لە ئەو کەتەلۆنیا دەستکەوتانەی شانازی بردووەتەوە ڕاهێنەری مێسی بووە ڕاهێنەری چاڤی بووە ڕاهێنەری ئێرس ئێنێستا بووە ڕاهێنەرایەتی ئەم یاریزانانەی کردووە ئێستا هاتووتە ئەم یانەیە بێگومان ڕاگەیاندن زیاتر گرنگی پێدا وەک لە کۆمپانیا. باشە میسی گەورەی کرد یان ئەو میسی گەورە وەڵا میسی ئەوی گەورە کرد. میسی گەورەی کرد. ئاڕۆ یانی لای من گواردیۆلا لای من مێسی ئاوا لێرەیە بە تەنیا خۆی لێرەیە هەرچی یاریزانی تۆپ پێ و ڕاهێنەرش هەیە لێرەیە. ڕۆناڵدۆش تا جاربار دێتە ئەم لا ئاڕاتەوە لە ئاوا. نزیکە بێتەوە لێ. نزیکە بێتە بەس ناگاتە مێسی. باوەڕ بکە یانی هەنێ جا هەنێ یاریزان کە ئەبینی یاریەکە بۆ نمونە میسی میسی هەر خودی خۆی کە دروست کراوە بۆ تۆپی پێ بەهرەیەکی دروست تیایە کراوە بۆ تۆپی پێ دروست بەڵێ. کراوە ئەو میسیە ئەگەر ڕاهێنانش نەکا باشە ئەگەر بە یعنی لە پشوو وەرگرتنی تەواوەتیا بێ بێتەوە نێو یاریگا هەرە و مێسیە باشە بەڵام کریستیانۆ ڕۆناڵدۆ خۆی خۆی دروست ئەبێ کرد. کڵاوی ڕێزی بۆ دابگری کڵاو. ئەی بۆ میسی چیەتی؟ ئێ کاکە ئەڵێم ئەی میسی میسی خۆی نابێ وایە کڵاوی من ڕێزی نا بۆ من ئەڵێم دابگری؟ میسی بارەکە خۆی ئەی یەک تیایەتی دەقە یەک دەقە یەک میسی نابێ کڵاوی ڕێزی خۆی خۆی ئەو بارەی ئەزای تیایە چی کە ئەزای ئەبێ چی من ئەبێ من سەیکە سەیر من لە ڕووی لە ڕووی نازناو لە ڕووی دەستکەوت لە ڕووی ڕابردوو مێژوو وتم میسی بەس تو بەخوا عاتیفە و لایەنگریت بۆ کریستیان ڕۆناڵدۆ وا کات ئا وا نییە با با وایە باشە یەک شت بەخوا وایە باشە شتێکت نا لێ پرسم ئەزانی چی شت بە عینادی نابێ ئێ شتێکت لێ پرسم کریستیانۆ ڕۆناڵدۆ 41 ساڵ تەمەنێتی باش پێرێ وێنەکەی هیگواینت بینی بەڵێ هەفتەی پێشوو وێنەکەی ڕۆنیت بینی بەڵێ ئەم یاریزانانە هەمووی لە کریستیان ڕۆناڵدۆ بچووکترن بەڵێ ئێستا دۆخیانە بینی چییە کریستیانۆ ڕۆناڵدۆ لەگەڵ جەستەی خۆی شەڕەکە شەڕ کریستیانۆ ڕۆناڵدۆ ئێستاش لەناو شەختە و بەفر و باران و نازانم چیا پارێزگاری لە جەستەی خۆی ئەکا. ئەو خواردنانەی کە کریستیانۆ ڕۆناڵدۆ گرنگی پێ ئەدا تەنها لە پێناو ئەوەی توانای دانەبەزێ، ئەمە زۆر گەورەیە بۆ کریستیانۆ ڕۆناڵدۆ. کریستیانۆ ڕۆناڵدۆ کریستیانۆ ڕۆناڵدۆ ئێستا دانیشتووە لەگەڵ کێ یاریەکا؟ لەگەڵ یاریزانێ یاریەکا کە لە تەمەنی جۆنیۆری کوڕێتی کاکە. یاریزانی لەگەڵایە 20 ساڵە 20 ساڵ. ئێ میسی لە خولێکی پەکەوتەکانە کاکە لە کوێیە؟ لە خولی ئەمریکییە. پێش پێش ئەوەی مێسی بڕواتە خولی ئەمریکی دوو یانەی ئەمریکیمان ناناسی کاکە. سەی خولی سعودیمان ناکرد بەڵام ڕۆناڵدۆ خولی سعودی گەیاند بە کوێ؟ هیچ خولی ئەمریکی لە شوێن خۆیەتی خولی ئەمریکی لە شوێن خۆیەتی هیچ کەسێ ناتوانێ بڵێ مێسی لە خولی ئەمریکی داهێنانی کرد بەڵام کریستیانۆ ڕۆناڵدۆ لە خولی غەڵەتی تو بە کریستیانۆ عاتیفە قەرارەدەی ڕۆناڵدۆ لە خولی منش لەگەڵ یانەکانی ئەوەم منش لەگەڵ ئەوەم هەمان بۆچونم هەیە کریستیانۆ ڕۆناڵدۆ خولی سعودی زۆر زۆر گەورە کرد ئێ ئێ میسی ئەوەی کردوە گەیاندی بە لوتکە میسی بەڵام گەیاندیەتی بە لوتکە ئێستا خولی ئەمریکی قسەی کە کاکە تۆپی پێ لە کاکە ئەمریکا لە یەکەم نییە لە دووەم نییە لە سێیەمش نییە لە پێنجەم و شەشەمە ئاخر کاکە. ئاخر سەی کە ژینگەی ژینگەی ئەمریکا وایە کە ئێ کەمترین باشە با گرنگیان بە بێت تۆپی پێ داوە. هات تۆپی یەکەم بێت تۆپی پێ بێتە یەکەم ئێ لە بە ئەمریکا. بە بە ساڵێک و دوو ساڵە کرێ. ئەی ڕۆناڵدۆ بە ساڵێک ئەم ئێ ئێ گۆڕانکاریانەی سعودیە لە هەر خولی خەریکی سعودی تۆپی پێیە کردووە. کاکە چی یاریگە وەڵا مەگەر هی نانەبێ ئەسپ سواری و حوشتوریان نەبێ من گرنگی من بۆ دوانە من بدەن. هەر هەموو کات دەڵێم ئەوەی دان بە کریستیانۆ ڕۆناڵدۆ و میسیا نەنا هیچ لە تۆپی پێ نازانێ. ئەی دانی ئەم پێیا دوو نێ من ئەلێم یاریزانە هەردووکیان باشن ئەم خۆ دوو من ناڵێم یاریزانە کریستیانۆ دوو خراپە دوو دوو ئەستێرەی سەیرکە سەیر تۆپی پێن ئێمە ئەزانی بێ چی ئەستێرەی تۆپی پێن نەک ئەستێرەن ئەفسانەشن ئێمە ئەوەی ئەو بێ دوو یاریزانە کردوێتی هیچ یاریزانێکی دیکە نەیکردووە بەڵام ناکرێت تو بێی بلێی وەڵا کریستیانۆ فەرز کەی بەسەر میسیە کە میسی جا زۆرتر کێ دەست فەرزی کەوت کردووە؟ وا تو ئەڵێی ئەرێ بێ کڵاوی ڕێزی بۆ ئێمە ئەی میسی کڵاوی نابێ کڵاوی ڕێزی بۆ کاکە دابگرتێ؟ جان کڵاوی ڕێز من مەبەستەکەم لە چییە ئەڵێم میسی خودی خۆی دروست کراوە بۆ تۆپی پێ ڕۆناڵدۆ بە زەختە بە فشارە ئەجا بە کامێ پرێسە باشترە بە گوشە ئەوەی کامێ باشترە ڕۆناڵدۆ بۆ ئەوەی ئەوەی ڕۆناڵدۆ ڕۆناڵدۆ باشترە ئەوەی ڕۆناڵدۆ زۆر گەورەیە لەبەر ئەوەی خۆی کار لەسەر خۆیەکە ئەوەی میسیش ئێستا من کوردێتی ئا کەس ئەناسم ڕۆناڵدۆ نەیتوانیوە تا ئا ئێستا کەس بیکا ئەناسم هەر کرێکاریەکە ئێ. کە ئەڵێن ئەمە هەر دروست کراوە بۆی بەس کرێکاری بکە ئێ وایە. یعنی خۆی هەر جەستەی وا دروست کراوە بۆ کرێکاری وایە. بەڵام مێسی دروست کراوە بۆ ئەوەی کە تۆپی پێ بکات ئێ. بۆ ئەوەی جوانەکانی تۆپی پێ ئێ. بەخشێتەوە بەڵام کریستیانۆ ڕۆناڵدۆ بۆچی هاتووە هاتووە تا ئێمە فێرکا کۆڵ نەدەین کریستیان ڕۆناڵدۆ هاتووە ببێ بە سەرمەشق بۆ ئەو یاریزانانەی دیکە ئەگەر تەمەنشت گەورە بۆ بوو میسی وای پێتان نەوتووە ئەتوانیت میسی و بجەنگی. پەیامی نەگەیاندووە ئیستا تو بۆ تەوێ شەڕ بکەیتە نێوان میسی و کریستیانۆ ئاخر ڕۆناڵدۆ تو تو کاکە سەیکە سەی تو بە واقعی قەرار نادەی من تو هاتوومە بە واقعی قسە ناکەیت بە واقعی قسە کەی وەک من ئەڵێی هەردووکیان یاریزانی کێ باشن وتی ئیستا بەڵام من نەموت هەردووکیان باشترین یاریزانی تۆپی با پێن واڵێ ئێمە بەڵام ئەتەوێ شانسمان هەیە ئەتەوێ ئەتەوێ جەواب ئەفزەڵیەت بگرە بدەی بە ئا کریستیانۆ ئێمە نا شانس تو ئەتەوێ ئەفزەڵیەت بدەی بە کری من بۆیە ئەفزەڵیەت دەدەم بە میسی لە لە کریستیانۆ کەمەوە ناکەم بەڵکو دەستکەوت و نازناوەکانی میسی وا لێکا کە ئەفزەڵیەتی پێ بدەی. ئیستا من یەک وشە ئەڵێم بە یەک وشە کۆتایی بەم بابەتە ئەێنم ئێمە چانسمان هەیە لە سەردەمێکا ژیاین کریستیانۆ ڕۆناڵدۆ و میسیمان بینی لە تۆپی پێیا لە نێو لاکێشەی سەوزدا لە نێو یاریگاکاندا داهێنانیان کرد ئیبداعیان کرد چێژیان پێمان بەخشی وایان کرد تۆپی پێمان خۆش بوێ هەتا دنیا دنیا ماوە تۆپی پێ بێ شانازی بەو دوو یاریزانەوە بکات نوقتە سەری دێڕ کڵاوی ڕێزش بۆ کڵاوی ڕێزش بۆ میسی. باشە بایرن دەتوانێت هەیمەنەی خۆی بەسەر پاریس زاڵ کا؟ بەڵێ. نەخێر. تەواو ئەو ئەو وەڵامەکە من ڕەئی من ئەمشەو پاریس سان جێرمان نزیکە بگات بە خولی یاری کۆتایی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا. بۆچوونی منش بایرن میونشن ئەتوانێت بگات بە یاری کۆتایی. لە دوای شەو یانی ئەمشەو سەعات دە یاریەکە دەست پێکا سەعات بەڵام دوانزە. یەک شتێک هەیە یەک شتێک هەیە ئەگەر پاریس سان جێرمان بەو شێوازە یاری بکات قورسە بێ بۆ بایرن میونشن. من ئەڵێم بایرن میونشن باشە پاریس هەتا ئێستا دەبێت چۆن یاری بکا؟ ئێ وا پێت ئەڵێم. ئاخر یەک دەقە ماوە. ئێ وا پێت ئەڵێم ئەگەر بێت و پرسیارەکەی مەنتقیە ئەڵێ چۆن ئێ وا یاری بکا ئێ وا دەی پێی پێی ئەڵێم بەش خۆم ئەمێ ئەوە باس کە پێش ئەوەی ئەو قسە بکا ئەگەر بێت و هێڵی بەرگری لە هێڵی بەرگریە بە داخراوی یاری بکەن کراوە نەبێت بۆی کەمترین بۆشایی بدەن بە بایرن میونشن و. هێرشە هەڵگەڕاوەکانیان لە باڵەوە بێت لە چەقەوە نەبێت چونکە بایرن میونشن لە بەرگریە باشترە لە پاریس سان جێرمان ئەگەر بێت و یاریەکی داخراو بکات لە بەرگریە ئینریکی و یاریزانەکانی پاریس ئەو زەحمەتە بێ بایرن میونشن بتوانێت گۆڵێ لێ بکات بە من پێم ئاسانی وایە هیچ بەڵام هیچ کامیان بە یاری داخراوم شۆ یاری ناکەن بەڵام بەو شێوە یاری کراوە کراوە یاری ڕابردووش بەو نابێت شێوە کراوی یاری ڕابردوو بەڵێ نابێت و ئەو یاریی ڕابردووش دووبارە نابێتەوە و سەیرشم دێ بۆی کەوا کەسانێک دەڵێن خۆزگام یاری یاری final بوایە یاری final بوایە بەو شێوازە چێژ لێی نەدەبینی یاری چوون. تەواو. وەڵای زۆرش قسەمان نەکرد لەسەر یاریەکەی پاریس و بایرن بەسای کریستیان ڕۆناڵدۆ بەس قەیناکە بە بمێنێتە سبەی. باش دەستان خۆش بێ. دەست تۆش بەڵێ خۆش. بەڕێزان لەگەڵ هەردوو هاوکارم ئاکۆ هەڵوێست کۆتایمان بە پڕۆگرامی هێڵی کۆتایی هێنا خواتان لەگەڵ.